جووتە خوشک شان بە شانی باوکیان دەچن بۆ ئەوەی دەست و بازوویان لەگەڵ یاری تۆپی دەست نەرم بکەن. باوک هەم پشتیوانیانە و هەم دەیەوێت لێزانانە هەردوو کچەکەی بەو نازناوانە شاد بکات کە خۆی لە ژیانی وەرزشیدا بە دەستی هێناون. کوردۆ عەبدولقادر، ڕاهێنەرێکی لێوەشاوەی تۆپی دەستە. وەک دەڵێن لە بوارەکەی خۆیدا سەر بە بەرەکەتە و سەروکاری هەر یانەیەکی کردبێت بێ ئەنجام لێی دەرنەچووە. ئامانجی سەرەکیمان ئەوەیە کە تیپێکی نموونەیی بۆ سلێمانی و بۆ کوردستان و بۆ عێراق دروست بکەین و ئامانجمانە کە ئیشەڵا پشتیوان بەخوا توانین تیپێک دروست بکەین لەسەر ئاستی وڵاتانی دراوسێش منافەسە بکات. کوردۆ خوێندکاری دکتۆرایە لە کۆلێژی وەرزشی زانکۆی سلێمانی، لە هەمان زانکۆ فێرگەیەکی تۆپی دەستی دامەزراندووە بۆ کیژۆڵە منداڵکارەکان، لە تەمەنی هەشت ساڵەوە تێیدایە هەتا دەگاتە 20 ساڵ، دەیەوێت کۆمەڵە یاریزانێکی کچ تەیار و ئامادە بکات بۆ ئەوەی لە سەر ئاستی سلێمانی و کوردستان و عێراق ڕکابەری بکەن. کۆشەن و سێوین دوو کچە نازدارەکەی باوکیانن، هەفتانە سێ ڕۆژ لەگەڵ خۆی دەیانبات بۆ فێرگەکە تا لەگەڵ دەستە خوشکەکانیان ڕاهێنان بکەن. من ناوم سێوین کوردۆیە، تەمەنم یانزە ساڵە و یاریی تۆپی دەست ئەکەم. ساڵێک و حەوت مانگە یارییەکەم و ڕۆژانە یانی هەفتەی سێ ڕۆژ یەین بۆ تەمرین لەگەڵ باوکم و خوشکە گەورەکەمە و لێرە ڕاهێنانەکەین. باوکم هان دەدات بۆی ڕۆژانەش خۆم لە ماڵەوە ڕاهێنان بکەم و حەزەکەم لە یانی لە بتوڵەی ئێراقا وەرگیرم بووم بە یاریزانێکی باشی ئێراق و بە ناوی وڵاتەکەی خۆم یاری بکەم. ساڵی پار کوردۆ ڕاهێنەری یانەی فەتاتی کەرکوک بوو، تیپەکەی کردە یەکەمی عێراق، پێش ئەوەش لە یانەی سلێمانی هەم وەک یاریزان و هەم وەک ڕاهێنەر هەمان نازناوی بردووە، ئێستا کیژۆڵەکانی دەیانەوێت وەک ئەو بن. بەڕاستی سەرەتا کە دەستم پێکرد یعنی زۆر سەرەتایی بووین هیچ شتێکمان نازانی بەڵام زۆر سپاسی مدەڕیبەکەم ئەکەم کە توانیمان گەێنێ بەم ئاستە بەرزەی کە ئێستا تیاین و ئەتوانین بەشداری بتوڵی عێراق بکەین و نەتیجەی باشیش بەدەست بێنین. من هەر لە مناڵیەوە خولیامەوە بووە کە ببم بە یاریزان و حەزم لە وەرزش هەبووە بەڕاستی زۆر شتی گۆڕیوە لە ژیانی منە و زۆر بەرەو پێش چووم. لە هەموو عێراقدا ئەم تاکە فێرگەیە هەیە کە کچان بۆ تۆپی دەست پێبگەیەنێت. کچەکان چەندە منداڵن ئەوەندە گڕوتینیان هەیە بۆ ئەوەی ببنە ژمارەیەکی گەورە. من تەمەنم هەشت ساڵە شەش مانگە لێرە یاریەکەم خۆ حەزم لە ئەم یاریە تۆپی دەستێکە. ئەوەی ئێستا کوردۆ باوکی کۆشەن و سێوین و کیژۆڵەکانی تری فێرگەکە دەیکات، ڕەنگە دوو سێ ساڵی تر سلێمانی بەروبوومەکەی بچنێتەوە، کۆمەڵە یاریزانێک دێنە مەیدانەکە کە کەس نابێ شان بدات لە شانیان. دیلان محەمەد جەزا، 964، سلێمانی.